چاودێران و ڕۆژنامەنووسان و مامۆستایانی زانکۆ بە گرنگی دەزانن میدیای کوردی ڕەچاوی قۆناغی ئێستای کوردستان بکات و لەبری جێبەجێکردنی ئەجێندای دەرەچی و هەوڵدان بۆ نانەوەی دووبەرەچی لە نێوان هێزە کوردیەکان کار بکەن بۆ یەکریزی و یەکدەنگی و بتەوکردنی برایەتی نێوان لایەنە سیاسیە کوردیەکان و پێنووسەکانیان لە دژی تیرۆریسان و دوژمنان بەکاربێنن. پەلەمەرەکانی داعش بووە هۆی تێکدانی ئاسایشی بەشێك لە عێراق و سووریا. هاوکات بووە هەڕەشەش بۆ سەرچەندناوتیەکی کوردستان. ئەم قۆناغەش وا دەخوازێت لایەنە کوردیەکان زیاتر هاودەنگ و یەکریز بن بۆ ڕووبەڕووبوونەوەی مەترسیەکان. بەڵام ئەوەی بۆ تا جێگەی سەرسوڕمانی چاودێران و ڕۆژنامەنووسان بەشێك لە لایەنە سیاسیەکان لە ڕێگەی چەند کەناڵێکی ڕاگەیاندنی سێبەرەوە دەستیان کردووە بە دروستکردنی پڕۆپاگەندە و بچووکردنەوەی یەکتر و تەنانەت تۆمەتبارکردنی ناڕەوا. مامۆسایشی زانکۆش تاکید دەکاتەوە ئەم ململانێ یەکتر تۆمەتبارکردنا هیچ خزمەتێک بە دۆخی ئێستای کوردستان ناکات و با پێویستی دەزانێت لایەنە سیاسیەکان بە وریایەوە مامەڵە بکەن و ئاسایشی نەتەوەیی بپارێزن. پێشنیاریشەکەم بۆ هەموو لایەنە سیاسیەکان لەم فترێ ئەبێ یەکگرن دەبێ ئاگاداریان لە خاچی کوردستان بێ ئەبێ خاچی کوردستان وەکو چایان بپارێزن ئەبێ هەموو بەرژەوەندی بەرتەسکەکانی خۆیان بکەنە لاوە چونکە ئەگەر ئەوڕۆ کوردستان جارێکی کە پارسە پارسە بکرێتەوە کۆبانی بگیرێتەوە ئەوە وەک ئەوەیە پارچەیەک لە دەشتمان بگیرێتەوە بۆیە ئەو هەنێ لایەن ئەگەر سوودمەند نین یان کوردبینن لە سیاسەتیانە یان دۆست و دوژمنەکانی کوردیاناکەنەوە نازانن چێ دۆستی کوردە و چێ دوژمنی کوردە دەبێت بە سیاسەتی خۆیانە بچنەوە دەبێ وا بکەن هەمومان یەک بگرین هەمومان هاوکار بین هەمومان بتوانین لەم گۆڕانکاریە سوودمەند بین. ڕۆژنامەنووسانیش بە گرنگی دەزانن میدیای کوردی ڕەچاوی قۆناغی ئێستای کوردستان بکات و لە بری جێبەجێکردنی ئەجێندای دەرەکی و هەوڵدان بۆ نانەوەی دووبەرەچی لە نێوان هێزە کوردیەکان کار بکات بۆ یەکریزی و یەکدەنگی و بتەوکردنی برایەتی نێوان لایەنە سیاسیەکان و قەڵەمەکانیان لە دژی تیرۆریستان و دوژمنان بەکاربێنن. دروستکردنی پرۆپاگەندە و تۆمەتبەخشینەوەی بێبنەما لە کاتێکی وەکو ئێستایە جگەلەوەی کە خزمەت بە دژمنانی کوردەکات شتێکی تری تیانە لە نێوانێت وا پێویست دەکات ئێستا لە نێوان هێزە سیاسی کوردیەکان کۆدەنگی لەسەر ڕاگەیاندن هەبێت و ئەو هێزە دیاریکراوەی کە ئەیەوێت کەلێن دروست بکات لە نێوان هێزە سیاسی کوردیەکان وا باشە بیر لەوە بکاتەوە چۆن بەهانای کوردانی ڕۆژاواو بێت کە ئێستا لە بارودۆخەکی زۆر هەستیارن. هەر لایەنیش سیاسی یاخود هەر ڕاگەیاندنی ببێتەوە کاربۆل بۆ دووبەرەکی و ئاژاوا لە ناو نەتەوەکەمان لێی قبول ناکرێت دەکەوێتە بەر ڕخی زەماوەر ئیدی کاتی هاتەوە بڵێن بەسە بە ئەنجێدانی دەرەچی و بە سازی دوژمنان هەڵمەپەڕن. من لێرەوە داواکارم لە ڕۆژنامەنووسان و ڕۆشنبیران بڕشی قەڵەمەکانیان یەک بخەن بۆ یەکریزی گوتاری نەتەوەی لەبەری ئەم هەڵوێستە نەخوازراوانە داواکارم لێیان گوتارەکانیان یەک بخەن بۆ ئەوەی بەهانای خوشک و براکانمانەوە لە کۆبانیەوە بچن کە گەل چاوەڕێ ئەمەیان لێ دەکات. بەڕای چاودێران بەشێک لە میدیا و لایەنە سیاسیەکان ڕۆڵی نەرێنی دەژێڕن و کاریگری خراپیان هەیە لەسەر برایەتی و تەبایی نێوان حزبە کوردیەکان چونکە نەیانتوانیوە ئاسایشی نەتەوەیی بپارێزن. کاروان محەممەد، کەناڵی ئاسمانی کەرکووک.